سەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ و لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی یۆرۆ ئەمریکا دەبینەوە میوانی ماڵەکانتان. ئازیزان ئەمڕۆ دەستپێکی قۆناغی دووەمی یاریەکانی یۆرۆیە، دوو یاری لە یاریەکانی قۆناغی شانزەی یۆرۆ دەست پێدەکات. تەوەرەکانی ئەمڕۆمان باسکردن دەبێت لە یاریەکانی یۆرۆ، ڕوبەڕوبوونەوەی ئیتالیا و نەمسا، هەروەها ڕوبەڕوبوونەوەی دانیمارک و وێڵز. دەتوانن ئێستاش بە شێوەیەکی ڕاستەوخۆ بینەری بەرنامەکە بن لە پەیجی تایبەتی پەیام سپۆرت، هەروەها پەیجی فەرمی کەناڵی ئاسمانی پەیام و پەیجی میوانی تەواوی بەرنامەی یۆرۆش دانەر ئەسڵان. دانەر گیان سڵاوت لێبێ و ڕۆژێکی نوێت باش. سڵاو لە بەڕێزت، سڵاو لە بینەرە خۆشەویستەکانی بەرنامەی یۆرۆ ئەمریکا، سڵاو لە بینەرە ئازیزەکانی کەناڵی پەیام. هیوادارین ئەوەی کە پێشکەشیەکەین لەم ماوەیەدا جێگای ڕەزامەندی ئەوی خۆشەویست بێ. ڕێز و خۆشەویستی من. زۆر سوپاس دانەر گیان. ئازیزانم ڕاپرسی ئەمڕۆ تایبەت دەبێت بە ڕوبەڕوبوونەوەی ئیتالیا و نەمسا کە بڕیارە یاریەکە کاژمێر دەی شەو ئەنجام بدرێ، هەروا وەک ئاگادارن لە دوو ڕۆژی ڕابردوو کە یاریەکان ئەنجام نەدرا دوو ڕاپرسی تایبەت لە پەیجی پەیام سپۆرت دابەزێنرا کە یەکێکیان تایبەت بوو بە پاڵەوانی یۆرۆ و ئەوەی دیکەشیان تایبەت بوو بە پاڵەوانی کۆپا ئەمریکا کە بێگومان پاڵەوانێتی کۆپا ئەمریکاش یاریەکانی لە قۆناغەکانی کۆتایی نزیک دەبێتەوە و سبەیش بەرنامەکەمان لەسەر کۆپا ئەمریکا درێژەی دەبێت. دانەر قۆناغی یەکەم کۆتایی هات، قۆناغی قەرەبووکردنەوەی یاریەکان کۆتایی هات، قۆناغی دەرفەتدان بە یاریزان کۆتایی هات، قۆناغی یانی سەرجەم ئەو قۆناغانەی کە پێی دەوتێت یانی ڕاستە خۆی پاڵەوانێتی ئامادەکاری بۆ دەکرێ بەڵام دواتری بەشداری قۆناغی کۆمەڵەکانێکی لەوێ ئامانجێگەی پێی دەوترێت سەرکەوتن جا بە چ پلەیەکە گرنگ سەرکەوتنە. بەڵێ. ئەم قۆناغانە هەمووی کۆتایی هات، دەرفەتدان بە یاریزان کۆتایی هات، سەرکەوتنی مسۆگەر کۆتایی هات، ئێستا قۆناغی 90 خولەکە، قۆناغی پەڕینەوەیە، بەڵێ. هیچ بەدیلێکی تر نییە جگە لە پەڕینەوە. من حەز دەکەم سەرەتا گفتوگۆیەک بکەین دەربارەی ئەوەی کە ئەم قۆناغە کە قۆناغی دووەمە پاش کۆتایهاتنی قۆناغی کۆمەڵەکان، بارودۆخی یاریەکان ئێمە چۆن خوێندنەوەی بۆ بکەین، چۆن هەڵسەنگاندنی بۆ بکەین؟ بەڵێ وەک بەڕێز ئاماژەت پێیە ئیدی کۆمەڵەکان بە کۆتا و هەمیشەش وا بۆ زۆرێک لە ڕاهێنەرەکان بڕوایەوەیان هەیە کە سەختترین دۆخ ئەو دۆخەیە کە لە کۆمەڵەکانە دووچاریانە بێتەوە. سێر ئالێکس فێرگسۆنی گەورە هەمیشە ئەیوت دەیوت ئەگەر مانچستەر بتوانین لە قۆناغی کۆمەڵەکان دەرباز بین دوای ئەوە وەستاندنی مانچستەر شتێکی قورسە بێ. یانەی ئەیسی میلان یەکێ بوو لەو یانانەی کە هەمیشە کاتێک قۆناغی کۆمەڵەکانی تێپەڕان ئیدی ڕاگرتنی قورس بوو. ڕیاڵ مەدرید یەکێکە لەو یانانەی کە بەوە ناسراوە بە دووەمی کۆمەڵەکەشی سەرەکەوێت دواجار نازناوی چامپیۆنزلیگ بەدەستێن. واتە لە پاڵەوانێتییە کێبڕکێ گەرمەکانە قۆناغی کۆمەڵەکان زۆر زۆر سەختە. قۆناغی یەکلاکەرەوە قۆناغەیە کە تێیدا ئیدی بەهێزترین دەرەکەوێت، ئامادەترین دەرەکەوێت، خاوەنی توانای جەستەیی و هەروەها بەهرەی یاریزان زیاتر لەو قۆناغەیە دەرەکەوێ کە ئیدی هەڵبژاردەکان هیچ ئەگەرێکی تریان لەبەردەما نیە تەنها و تەنها ڕووبەڕووبوونەوە نەبێ و گەیشتن بە قۆناغی داهاتوو. پێویستە ئێستا ڕاهێنەر هەموو پلانێکی کۆتایی هاتبێ. بێگومان هەندێ ڕاهێنەر هەیە لێرەیا. فێڵ و تەڵەکەبازییەکە، هەندێ ڕاهێنەر هەیە ئەترسێ، هەندێ لێرە ڕاهێنەریش هەیە ئەبێ دەرکەوێ وایە؟ بەڵێ فێڵ هەندێ بۆ ڕاهێن پێویستە کە لەم حاڵەتانەیا بەکار بێ. بێگومان هەندێ ڕاهێنەریش هەیە ڕووبەڕووە بێتەوە، هەندێ ڕاهێنەر ئازایە ڕووبەڕووە بێتەوە و یاری خۆی ئەکات و کێبڕکێی هەمووان ئەکات و تا دوا چرکەساتیش دەست بەرنادات و یاریزانی ئامادەش هەیە کاتێک کە یاریزانێکی یەدەگ ئەخاتە ناو یاریگاوە زۆر زۆر لەو یاریزانەی باشتر بە دەرەکەوێت کاتێک کە سەرەکی یاری کردووە ئەمەش لە پلانەکانی راهێنەرانە بێگومان پێش یاریەکان قسەی لەسەر ئەکرێ ئامادەکاری بۆ ئەکرێ کاتێک کە ئەچنە نێو یاریگاوە هەموو شتێ بە کۆتا هاتووە باش. ئەگەر شتێک بە پێچەوانەی ئەو پلانی راهێنەرەوە بێ کە پلانی بۆ دانا ئەوە بێگومان لە کاتی یاریەکەیا بێ خێرا باش. هەوڵ بە چارەسەری کە. سەرنجێگەیە کاک محەمەد فارس نووسیویەتی ئەمەوێ یەکسەر ئەوە بخوێنمەوانە پێش ئەوەی بچمە سەر ئیتاڵیا و نەمساکە، ئەڵێ دەرکەوتنی خاڵی لاوازی هەڵبژاردەکان لە قۆناغی کۆمەڵەکاندا باشترە، ئەو تیپەی کە تووشی هەموو بارودۆخێک بووە، پێی وایە باشتر خۆی ئامادە دەکات بۆ قۆناغی شانزە. وایە بالفعل ئەو تیپانەی کە لە قۆناغی پاڵاوتنی کۆمەڵەکانا هیچ قورسایی و ئاستەنگیشیان نەهاتۆتە بەردەم، ئەشێت لە قۆناغی ئیدی پاکتاوی یەک یاریەوە هەندێ هەڵەیان لێ دەرکەوێت کە نەتوان چارەسەری بکەن، بێگومان ئێمە لەم یۆرۆیەشا هەڵبژاردەی وامان هەبوو، ئیتاڵیا یەکێکە لەو هەڵبژاردانەی کە لە قۆناغی کۆمەڵەکانا هیچ ئاستەنگی نەهاتە بەردەم، هەڵبژاردەی هۆڵەندا هەڵبژاردەیەکی باش بوو، هەڵبژاردەی بەڵجیکا بە هەمان شێوە ئەمانە باش بەدەرکەوتن، بەڵام هەڵبژاردەی گەورەی وەکو ئەڵمانیا لە قۆناغی کۆمەڵەکان تا دوا ساتەکانیش لە ئەگەر و نەگەری سەرکەوتن و سەرنەکەوتنا بوو، بەڵام لە دوای ئەو قۆناغەوە ئیدی ئەڵمانیا ئێستا بۆ قۆناغی پاکتاوی ئەشێت کێشەکانی خۆی چارەسەر ئەشێت کردبێت، من باش. لەگەڵ ئەو بۆچوونەیام بێگومان وایە. باشە زۆر چاکە دەچمە سەر یاری لوتکەی ئەمڕۆ کە ڕووبەڕووبوونەوەی ئیتاڵیا و نەمسا بەڵێ. پاش تێپەڕاندنی قۆناغی کۆمەڵەکان پێم وابێ زۆر لەسەر ئیتاڵیا وتراوە و زۆریش ستایشی پێگاتە و ئاستی ئیتاڵیا کراوە بەڵام من لە کۆنگرە ڕۆژنامەنووسەکەیا وتەیەکی بونوچی وەردەگرم کە باس لەوە دەکا، بەڵێ. ئێمە پێویستە شتێک پێشکەش کەین کە شایانی هاندەرانی ئیتالیا بێ و ئێمە پێویستیشە ڕێز لە بەرامبەرەکەمان بگرین، ئەوانیش هەمان ئامانجی ئێمەیان هەیە. بێگومان. لێرەیا من پرسیارەکەم ئەمەیە، چۆن یانی ئەم هەموو ستایشە بۆ ئیتالیا کە نەک هەر لێرە و لە شوێنان زۆرێک لە جیهان ستایشی ئاستی ئیتالیان کردووە لەم پاڵەوانێتیە بەڵام چ واقعێک لێرەدا هەیە کە ئەگەر کیلینی یاریەک نەکا بێگومان کاپتنی دووەمی ئیتالیا بونوچیە کاپتنەکەی ئیتالیا ئەم بڕوایی هەیە بۆ سەرکەوتن و پێی وایە بەم شێوەیە دەبێت سەرکەون لە کاتێکا ئەوان لە چاو نەمسایە زۆر زۆر لە پێشترن نەک هەر زۆر لە پێشترن. بێگومان کەس ناتوانێت ستایشی ئیتاڵیا نەکا لەبەرئەوەی هەموومان ئیتاڵیایەکی نوێمان بینی، هەموومان هەڵبژاردەیەکی تازەمان بینی، ڕاهێنەرێکی مێژوویی، ئەستێرەیەکی ناوازەی تۆپی پێ کە ئێستا ڕێبەرایەتی هەڵبژاردەکە کە لە ڕابردووشدا ڕێبەرایەتی چەندان یانەی کردووە لە ئەرکەکانیدا هەمیشە کەسێکی سەرکەوتوو بووە، توانیویەتی ئەنجامی بەرچاو بەدەست بێنێ، ئێستاش کە ڕێبەرایەتی هەڵبژاردەی ئیتاڵیاکە پێویست بەوە ناکا، نە ئەمە نە زیادەڕۆییە نە پیاهەڵدانی زۆرە بۆ ئیتاڵیا، ئەمە ڕاستییەکی ڕوونە، هەڵبژاردەیە توانیبێتی لەم هەموو یارییەدا بەو ئاستەوە بەدەر بکەوێ، بەو شێوازە جوانە بەدەر بکەوێ، ئەو ئیتاڵیای کە بە شێوازی کاتیناشۆ ناسرابوو، نۆ یاریزان لە دواوە و یاریزانێک لەبەردەمیانا تۆپێکی درێژی بۆ هەڵێن و ئەمیش ئەو تۆپە مامەڵە پێکا تا یاریزانێک ئەگات بەیەکەوە ئەیکەن بە گۆڵ ئەم شتە نەماوە ئێستا ئیتاڵیا بە پلانی چوار سێ سێ یاری ئەکات یاریەکی خۆشەکە ئەگەر بیگۆڕێت بۆ چوار دوو سێ یەک بە هەمان شێوە یاریەکی خۆشەکە ئەگەر بیگۆڕێ بۆ چوار چوار دوو بە هەمان شێوە یاریەکی خۆشەکە واتە ڕۆبێرتۆ مانشینی خەرمانێک لە ئەگەری بەدەستەوەیە بۆ ڕووبەڕووبوونەوەی یارییەکان، بۆیە من هیچ زیادەڕۆیەکی تیا نابینمەوە پیاهەڵدانە بۆ ئیتاڵیا چینۆ و سە وتەکەی بۆنوچی. بەڵێ و ئەوەی بۆنوچیش ئەیڵێ ئەوپەڕی واقعێتە و ئەوپەڕی ڕێزگرتنە لە بەرامبەر، هیچ زیادەڕۆییەکی تیا نییە و ئیتاڵیاش ئەمە ڕووی ڕاستەقینەی ئیتاڵیا یانی لە یارییەکەوە تۆ باوەڕی پێ نەکەیت و لە دووەوە بە لە سێوە لە چوارەوە لە دەوە لە پانزەوە لە بیستەوە ئێ لە سیا هەر ئەبێ باوەڕ بکەیت دوای دانەر ئەوە زۆر بڕوایان دوای وایە ئەوە. ئیتالیا یانی تاقیکردنەوەی نەکردووە نەک هەر لە ناو خۆمانا بگرە لە شیکەرەوە گەورەکانیش ئەڵێ بەربەستی ئیتالیا جارێ هیچ بەربەستێکی نەهاتۆتە بەردەم تا ئەوەی ئێمە هەڵسەنگاندنی بۆ بکەین لە کاتێکا لە. Nation League ەکە لە کۆمەڵەکەی هۆڵندا لە هۆڵندای سەرکەوت لە ناو ساحەی هۆڵندا لە ئارینا ئەمە ناوی چیە یۆهان کرۆیف ئارینا نەیبردەوە ئەی چیانەوێت لەوە زیاتر باشە گەر ئیتاڵیا بە نەمسا دۆڕا یەکسان بە سفرە کرێتەوە هەمووی نەخێر من شەخسی خۆم باوەڕی تەواوم هەیە هەڵبژاردەی ئیتاڵیا بۆ مۆندیال بۆ یۆرۆی داهاتوو ئامادەترە بێ باشترە بێ ناوازەترە بێ بە وێنەی هەڵبژاردەی ئیسپانیا بۆ ئەم یۆرۆیە یەکەم پاڵەوانێتی ڕۆبێرتۆ مانشینیە لەگەڵ هەڵبژاردەکە بە شێوەیەکی ناوازە هاتووە ئەگەر دووچاری دۆڕانیش بێتەوە ئەمە واتای ئەوە نییە ئیتاڵیا ڕووخاوە بگرە واتای ئەوەیە ئیتاڵیا لە دوای نشوستەکەی 2018 ەوە بە شێوەیەکی زۆر باش هەستایەوە و ئێستاش پێویستی بەوەیە کە من بۆ خۆم یانی پێم وابوو لە قۆناخی کۆمەڵەکانە پێویستی بەوە بوو کە دووچاری دۆڕاندنی بێ بۆ ئەوەی update ێ بکاتەوە مانشینی بۆ ئەوەی شتێکی تازە بەڵام ڕیکۆردەکەشی بەلاوە گرنگ بەڵام ئەوەشی نەبوو یعنی تووشی دۆڕانیش نەبوو خۆ بە زۆر خۆی بە دۆڕان نایە کاتی خۆی تۆماس مۆلەر وتی وتیان ئێوە بۆندزلیگا دایمی خوا بایەرەی باتەوە وتی یعنی چی بکەین خۆمان بە دۆڕان بین بۆ یوانی کە بیبەنەوە شتی وا هەیە لە قانونی تۆپیا شتی وا نییە بێگومان ئەمەش کە بۆنۆچی ئەیڵێ وەک بەڕێز ئاماژەت پیا بۆنۆچی کاپتنی دووەمە لە دوای کلینی و یاریزانێکە هیچی لە کلینی کەمتر نییە بەڵام ئیدی هەر لە ڕیزی هەڵبژاردە گەورەکان و یانە گەورەکانە هەمیشە کاتێک یاریزانێک بەهێز دەرەکەوێ هەمیشە یەکێک بە دواوێتی کە وەکو ئەو بەهێزە بەڵام هەر ئەو بە کاپتنی خۆی زانێت باش. کاتێکیش کە کلینی یاری ناکات هەموومان زانین کلینی زۆر جار تووشی پێکانە بێت دۆخی باش نییە بۆنۆچی زۆربەی کات ئامادەیە و ئامادەیی بۆنۆچیش لە خۆیەوە نییە بۆنۆچی یاریزانێکی بە ئەزموونە لە تەمەنێکی زۆر مناڵیەوە بۆنۆچی دەرکەوتووە و لەگەڵ گەورەکانی تۆپی ئیتاڵیا یاری کردووە بۆیە کاتێ بۆنۆچی یەت قسە ئەکات بێگومان هەمووی حساب کراوە و پێشتر لەگەڵ مانشینی و دەستەی هونەری هەڵبژاردەی ئیتاڵیا دانیشتوون، قسەیان لەسەر هەموو شتێک کردووە. ئیتاڵیا وڵاتێک نییە دانیشێ گاڵتە بە نەمسا بکا. ئیتاڵیا وڵاتێکی گەورەی تۆپی پێیە، چۆن دانیشێ گاڵتە بە نەمسا بکا؟ ئەگەر نەمسا توانی لێی بەرێتەوە، ئەو کاتە ئیتاڵەکان چی ئەڵێن؟ باش ئەو ئەگەرە لێک بەرەوە لەگەڵ نەمسا خۆی کە نەمسا بەوەش ناسراوە کە بە وڵاتی دووەمی ئەڵمان دانرێت لە کیشوەری ئەوروپایە و لە هەمان کاتا لە ئێستا تۆپی نەمسی تا ڕادەیەک بەرەو پێشتونی بەرچاوی بەخۆوە بینیوە لە هەمان کادا ڕیکۆردێکی تریان بۆ یەکەم جارە لە مێژووە قۆناغی کۆمەڵەکانی یۆرۆ تێدەپەڕێنن و دوو دیارترین یاریزانیان بێگومان دەیڤد ئالابا و سابیستێرن کە هەردووکیان یاریزانی بۆندسلیگان و چەندین یاریزانی دیکەی بۆندسلیگاشیان هەیە و ڕانەرێکی ئەڵمانی ڕانەرایەتیانەکە تا چەند ئەم ئەگەرانە چانسی وایە بە نەمسا یانی ڕانەری نەمسا تەئکیدی لەسەرەوە کردووتی ئەگەر ئێمە دەرفەتی سەرکەوتنیشمان لە سەیا دەبێ بەرامبەر ئیتالیا دوای ستایشکردنێکی زۆر ئیتالیا باسی لەوە کرد ئەکرێ ئێمە ئەم سەیا دەیە بۆ خۆمان ئیستیغلال کەین بۆ سەرکەوتن بەسەر ئیتالیا بەڵام ئەم ئەگەرە تا چەند بوونی هەیە؟ خۆی بڵێین و نەڵێین ڕاهێنەری نەمساش ئەو ڕاستییە ئەزانێ کە قورسە ئەم بتوانێت ئیتاڵیا ڕابگرێ بەڵام لە تۆپی پێیا یەک ئەگەر، لە سەیا 99 ئەگەرەکان لە لای من بن، لە سەیا یەک ئەگەرەکان لە لای تۆ بن، دڵنیا بە ئەو ئەگەرەی تۆ زۆر زۆر لە نەوەونۆکەی من قورسترە. چونکە ئەو کاتە تۆ توانی بەو ئەگەرەتەوە شتێک بەرجەستە بکەی کە پێی وترێ مەحاڵ. بەڵام کاتێ من بەو 99 ئەگەرەوە کە ڕووبەڕوو تۆ بمەوە گەر هەر بوارێکەی بەم، هەر شتێک بکەی لە بەرامبەرم، ئەوە بۆ من کارەساتە بێ. بۆیە هەم فۆداش ئەزانێ هەم مانشینیش ئەزانێ کە یاریەکە هێندە ئاسان نیە و قۆناغی کۆمەڵەکانیش تێپەڕیوە، ئەمە نەوە خولەکە، کێ لەو نەوە خولەکەیە ئەسپی خۆی تاوەدا ئەوە ئازایە، ئەوە ئەتوانێت بلیتی قۆناغی هەشت ببڕێ. ئێستا منیش و تۆش و هەموو دنیای تۆپپێش باس لە ئیتاڵیا ئەکەین لێرەدا و باس لە نەمسا ئەکەین لێرەدا، نەمسایەک کە یەکەم جارێتی سەرەکەوێ بۆ قۆناغی دووەمی پاڵەوانێتی یۆرۆ. دۆخەکە بەم شێوەیە، ئیتاڵیا چوار جامی جیهانی هەیە و ئیتاڵیا پێنج جامی لاوانی ئەوروپای هەیە و ئیتاڵیا جامێکی یۆرۆی هەیە. باشە نەمسا ئەم شتانە هیچی نییە. ڕاست. و نەمسا نەمسا ئەتوانی بە بچووکراوێکی ئەڵمانەکان داینێی چونکە لە جەنگی جیهانیشا ئەم زۆرێکیش وڵاتەش لە خۆی ئەڵمانەکان بە تایبەت هاندەرین بەڵێ لێ ئێستا. بەڵێ ها وایە ئێستا بەری زۆربەی ما نا مەبەستم زۆرێکی هاندەرانی وەرزشی بەڵێ هاندەری نەمسان بە حوکمی ئەوەی کە بۆ نموونە باوک یا دایکی یەکێک لەوانە نەمسێکان، نەمسێ یاخود یاریزانێکی ئەڵمی. لە جەنگی جیهانیا چێتە پاڵ ئەڵمانیا، یانی هیچ چینێک ناکات لەگەڵ ئەڵمانیا لەگەڵ هیتلەرە خودی یانی. باشە پرسیارێکی ئەمە ئێوە کاراسانی بۆ ئیتاڵیا ناکا بردنەوە بێنێ؟ ئیتاڵیا با گەر بە شێوازە کۆنەکەی یاری کردایە با، بەڵام بەم شێوازە تازەیە ئەبێ بیبینین. یارییەکی کراوە ئەبێ، بۆیە وەک وتم ئەگەر ئیتاڵیا لێرەیا بێت و نەمسا لێرەیا بێت ئەمە قسەکردنی ناو ستۆدیۆی پەیامە، ستۆدیۆی بیئێن سپۆرتە، ستۆدیۆی یۆرۆ سپۆرتە، ستۆدۆی سپنێر، ستۆدیۆی پڵاسەکانی فەرەنسایە، لەبەرئەوەی کاتێک ئەچنە نێو یاریگاوە 90 خولەک هەردوو هەڵبژاردە یەکسانی ئەکەن. زۆر باشە دانە گیان. گفتوگۆکەمان دەربارەی ئیتالیا و نەمسا درێژە دەبێت، بێگومان لەسەر وێڵز و دانیمارکیش گفتوگۆی تەواومان هەیە، بەڵام دەچمە لای گرافیکێک تایبەت بە کۆتایی هاتنی قۆناغی کۆمەڵەکان لەگەڵ دانەرە گرافیکەکانتان نیشان دەدەین و دانەریش سەرنجی خۆی دەردەبڕێ و ئێوەی بەڕێزیش هەست پرسیارێکتان هەیە تایبەت بە دویاروی ئەمڕۆی یۆرۆ دەتوانن ئاڕاستەی بکەن و لێرە وەڵام وەردەگرم. دانەر گیان تەنیا سێ هەڵبژاردە توانیان لە قۆناغی کۆمەڵەکان هەر سێ یاریەکە ببەنەوە ئەوانیش یەکەم ئیتالیا، دووەم بەلجیکا، سێیەم هۆڵندا، پێم وابێ ئەومان زۆر باس کردووە. بەڵێ بەڵێ. زۆر باش هەر یەکسەر بچینە سەر گرافیکی دووەم لەبەرەوەی لە بەرنامەکانی ڕابردووە زۆرمان لەسەرەوە وتووە. خاوەنی زۆرترین گۆڵ، یەکەم هۆڵندا هەشت گۆڵ، دووەم ئیتالیا و بەلجیکا حەوت گۆڵ، سێهەم ئەڵمانیا و ئیسپانیا شەش گۆڵ. دانەر گیان سیانەی کە بردویانەتەوانێ خاوەنی زۆرترین گۆڵەکانن کە سێ براوەیان هەبووە، ئەڵمانیا و ئیسپانیا سەرەڕای ئەوەی بە پلەی دووەمەکان سەرکەوتوون بەڵام خاوەنی بڵێین سێیەم ڕێژەی زۆرترین تۆمارکردنی گۆڵن. سەبارەت بە زۆری ئەم گۆڵکردانە لە قۆناغی کۆمەڵەکان تۆ چی دێ و چ سەرنجێک هەیە؟ سەیری هەر سێ هەڵبژاردەکە کەین، ئەو سێ هەڵبژاردەی کە لە تۆپی گۆ تۆمارکردنی گۆڵان بە تایبەت ئەوە تاوەگە بینین هۆڵەندا لە پلەی یەکەمایە بۆ دەرەکەوێت کە ئەم هەڵبژاردانە هێرشبەرانە یاریەکەن و حەزیان بە شێوازی بەرگری نییە کەواتە ئێستا تەماشاکە ئیتاڵیا لە ڕیزی بەلجیکا و هۆڵەندایە. ئیتاڵیا لە ئەڵمانیا زیاتر لە پاڵەوانێتییەکا گۆڵی کردووە. ئیتاڵیا لە ئیسپانیا زیاتر گۆڵی کردووە لە پاڵەوانێتییەک. لە کاتێکا کە ڕەنگە ئەمە هەموومان. جیاوازییەکی زۆر تایبەتمەند بێ بۆ ئەی ئیتاڵیا. چۆن؟ لە کاتێکا هەموومان ئەزانین لە پاڵەوانێتییەکانا ئەڵمانیا هەمیشە هەر هێرش ئەبات و هەوڵەیا زۆرترین گۆڵ بکا. ئیسپانیا لەم چەند ساڵەی دواییا وا بووە، بەڵام ئیتاڵیا ئەم شتەی نەبووە. ئیتاڵیا حەزی بەم شتە نەبووە و ئیتاڵیا حەزی بە شێوازە یارییەک بووە کە تایبەتە بە خۆی. هۆڵەندا هەموومان ئەزانین شێوازی ئەو تۆپی پێی گشتگیری و هێرشە توندانەی کە ئەیکەنە سەر هەڵبژاردەکانی بەرامبەر شتێکی ئاسایە، بەڵام بەڵام ئایا هۆڵەندا بەم ئاستە لە قۆناغی شانزە لە لە قۆناغی کاتی هەشت هۆڵەندایە ئەبێ بچینە سەری و قسەی لەسەر بکەین. باشە. بێگومان بەردەوام ئەبێت ئەتوانێت نەک ئەم ڕێژە گۆڵە، هەشت گۆڵە، بەڵکو لە یارییە یەکلاکەرەوەکانە، ئایا هۆڵەندا گۆڵێک بکا. توانای ئەوەی هەیە گۆڵێکیش بکا؟ زۆر باش. بەڵام بەڵجیکا بەڵێ، بەڵێ توانای هەیە، سەرەڕای ئەوەی تەمەنی یاریزانەکانی هەڵکشاوە، گەورەترین هەڵبژاردەی پاڵەوانێتیەکەیە، بەڵام هەڵبژاردەی بەڵجیکا توانای ئەوەی هەیە و ئیتاڵیاش وەک بینیمان لەم پاڵەوانێتیەدا جیاواز بەدەرەکەوێت. زۆر باشە دەچمە گرافیکی دواتر گرافیکی دواتر زۆرترین clean sheet دانەر ئیتالیا ستایشی زۆر کراوە و هێرشبەریشی زۆر باشە لە هەمان کادا خەسڵەتەکەی خۆی لە یاد نەکردووە و ئینگلتەراش لە بەرامبەرا سێ clean sheet ی ئینگلتەراش گۆڵی لێ نەکراوە هێڵی بەرگری زۆر تۆکمەیە پێشەنگی گرتووە کامە ئەم یاریە ئینگلتەرا ڕوبەڕووی ئەڵمانیش دەبێتەوە ئەمە تا چەند گرنکە ئەم پارێزگاریکردن لە تۆڕی گۆڵە بە تایبەتی لە قۆناغی کۆمەڵەکان و سێ یاری. خۆی زۆر جار زۆر جار باشترین باشترین شێواز بۆ بەرگری کردن هێرش بردنە کاتێک کە تەماشا ئەکەی لەگەڵ ئیتاڵیا بۆچوونەکەیەتەوە بەڵام لەگەڵ ئینگلیزا ئایا بۆچوونەکەیەتەوە بێگومان نەخێر بەڵام هێڵێکی توندی بەرگری و گۆڵچێکی بەهێزی وەک بیرفۆرد وامان پێ ئەڵێ کە هەڵبژاردەی ئینگلتەرا زۆر زۆر باشە بۆیە ئەشێت لە بەرامبەر ئەڵمانیا تاقیکردنەوە گەورەکەی بێت. زۆرترین گۆڵ بە لێدانی سەر ئەڵمانیا و هەنگاریا گەر یانی ئەمە خەسڵەتێکی تایبەت بێ بۆی کە من لە بایەریشا باسم کرد کە لێدانە سەرەکان بەردەوام لە تۆپی پێی ئەڵمانیا ئیهمال نەکراوە بەڵام کێشەی ئەڵمانیا یانی باسی ئەوەشمان کرد لە سەرەتای بەرنامەکانی یۆرۆیا نەبوونی سەرە ڕم وای کردووە بەڵام ئەڵمانیا هەردوو گۆڵی بە لێدانی سەر کردووە. ئەو هێرشبردنە لە ناوەڕاستەوە کە لە ڕەقییە هەر ئەبێت لە ناوەڕاستەوە بڕوا وای کردووە ئەڵمانیا دوو گۆڵی هەبێ گینا ئەگەر لە لاکانەوە وەکو ئێستا کە هۆشیان هاتۆتەوە و بەو شێوەیە یاریەکەن ئەگەر لە لاکانەوە بوایە لەوانە بوو ژمارەی گۆڵەکان ئێستا پێنج بوایە. یانی ڕەئس حەربە زۆر گرنگە بۆ ئەی مانشافت. چۆن بەس کابرا هەر یاری بە فۆلاندی زۆر بەر باشە ناکا. زۆر باشە گرافیکی دواتر با گرافیکەکانمان بەردەوامی هەبێ. بێگومان ئەمەیان زۆرترین گۆڵە بە لێدانی سزا نەک لێدانی سەر. پرتوگال سێ لێدانی سزای بۆ دروست بووە هەرسێکی گۆڵی پێکراوە. هۆڵندا و چیک و رووسیا و فەڕەنسا و سوید هەریەکەیان یەک لێدانی سزا و گۆڵیان بێ تۆمار کردووە. حەزەکەم بەردەوامی هەبێ گرافیکەکە بەردەوامی هەبێ لەبەرەی هەمووی لێک بەمەوانێ. گەر هاوڕێیان بەردەوامی بە گرافیکەکە بدەن و بڕوا بێگومان دواتر کۆمەڵی ڕوونکردنەوەی تایە لەسەرەوە دانەر گیان لێدانە سزاکان تا چەند گرنگە گۆڵ تۆمارکردن پێی بە سەرنجێکی کورت بەشکە درێژە بەمانە بدەین. چۆن گرنگ نییە؟ گرنگ نەبوایە هەڵبژاردەی پۆرتوگال سەر ناکەوت. گرنگ نەبوایە و گۆڵە ناکرا. ئیتالیا پاڵەوانی مۆندیال 2006 نابوو، ئەڵمانیا ئەرجەنتین لە 2006 دەرناکرا، ئیتالیا 94 ی لەدەست نایە. لێدانی سزا و لێدانی یەکلاکەرەوە دوو دنیای جیاوازن، بەڵام هەردووکیشیان هەر لێدانە لە خاڵی وەستاوەوە کە یاریزان رووبەڕووی گۆڵچییە بێتەوە، ئەمە شتێکی زۆر گرنگە، بەتایبەتیش هەموو دنیا ئەزانێ لە ساڵی 76 باینگا پەناتییەکی لێدانێکی سزای جیاواز لێ ئەدات کەوا بەوەش ئەکات زۆرترین ناوبانگی بۆ خۆی ڕاکێشا. بێگومان 2012 ئەندریا پێلۆ بۆ ئەوەی ئینگلیزەکان وا لێ بکات تووشی داڕوخان بن و یاریزانەکانی هاوڕێی هان بات لە ئینگلیز بەرنەوە بە کە لێدانە لێدانێکی سزاش بە لە دوا بوون لەو شێوازەکە کاتەیا بەو بەڵێ شێوازە ڕیک بخەنەوە. باینگال. باش گۆڵکاری یۆرۆ کریستیانۆ ڕۆناڵدۆ پێنج گۆڵ، لیڤاندۆڤسکی و لۆکاکۆ و پاتریک شیک و فۆریسبۆرگ و ڤیناڵدۆم سێ گۆڵ، ئەوەی کە نەماوە لەم پاڵەوانێتیە تەنها لیڤاندۆڤسکییە، ما باقی تر یاریزانەکان ڕکابەری دەکەن بۆ گۆڵکاری. دووەم خۆی یەکەم ناکەن. چۆن؟ ئێ یەکەم لەوانەیە گۆڵێ دوانیش لە هین بکا بەلجیکا بکا گەر بشڕاتە دەرەوە کێ ئەتوانێ بیکا بە حەو گۆڵ؟ کەوابێ ڕیکۆردەکە باش باش با بەردەوامی ئەبێ لەسەر ئامارەکانی تەبعەن ئەمانە هەمووی ئامارە لەسەر قۆناغی کۆمەڵەکانی یۆرۆ کە کۆتایی هات. زۆرترین ئەسیست هۆیبەرگ و زوبێرت سێ ئەسیست، کیڤن دیبرۆین دوو ئەسیست. No comment. کوا ئەوانی کە نین ئەی کوا یاریزانەکان؟ یەکەکان ئەوانی تر هەمووی یەکن. بێگومان ئاخر مەبەستەکە ئەوەیە یانی هۆیبێرگ و زوبێرت لەوانەیە خەڵک ئەبێ ناوی یەکەمیشیان نەزانێ بەڵام لە قۆناغی کۆمەڵەکان بەو هەموو سەختیەشەوە لە پێش دیبرۆینەوە. باش ئەمە زۆر مەبەستمە دانەر بپرسم تەبعەن 36 یاری کراوە لە قۆناغی کۆمەڵەکان زۆر لە بەرنامەکان باسمان لەوە کرد کوپا ئەمریکا توندوتیژ یاریکردن و شەڕەشەقە لە 36 یاریان 93 کارتی زەردی داوە کە دوو کارت و نیوەکە بۆ هەر یاریەک دوو کارتی زەرد دوو کارتی سووریش بەرز کراوەتەوە ئەی ئەمە چییە لە یۆرۆیە؟ لەوێش توندوتیژی هەیە بەڵام شێوازی داوەری جیاوازە یانی خۆ لە ئەوروپاشا توندوتیژی هەیە لە لە حاڵەتی یاری ئەو وەستان شێوازە ڕوونکەرەوە یانی داوەر مەبەست ئەوەیە داوەرەکان پارێزبەندی زیاترەکەن بۆ یاریزانان؟ نا شێوازەکە جیاوازە حەمە گیان لە ئەمەریکای لاتین یاریزانەکە ئەچێتە ژێر قاچی ترە و خەریکە ئەژنۆی دەرێنێت ئنجا داوەرەکە کارتێکی زەردیاتێ لە ئەوروپا بەرکەوتنەکان زیاتر بەرکەوتنی هونەریە یاریزانەکان کاتێ یاریزانێک کە یاریزانێکی تری خستووە لە قۆناغی کۆمەڵەکان زۆر جار بۆ ئەوە بۆ هێرشەکە نەچێتەوە سەر هەڵبژاردەکەی نەبێ بە گۆڵ بەڵام لە ئەمەریکای لاتین شتی وا نییە لەناو ناوچەی سزای خۆتا بە لەقەیەتە سەر کۆڵت. باش زۆر باشە لێدانە سزاکان کە ئەژمار کراوە لە 36 یاری یۆرۆیە 14 لێدانی سزا بە کۆی گشتی ئەژمار کراوە جا زۆر ئەمە زۆر گرنگە هەشت لێدانی سزا گۆڵ کراوە شەش لێدانی سزا لە دەست دراوە واتە یعنی ئەگەر یەک لێدانی سزای تر لە دەست بیرە ڕۆناڵدۆ دانەیشانی لە دەست باە بوو بە حەوت بە حەوت ئیسپانیا دوو لێدانی سزای بۆ گیرا و هەردووکی لە دەست داوە کە پێنج لێدانی سزای ڕابردوو ئیسپانیا لە دەست دراوە بەڵێ ئەمەوێ ئاماژەیە بکەیتەوانێ بەوەی کە گرنگی لێدانی سزا لە یاریەکان و بۆ بەم ڕێژەیە لێدانی سزا لە دەست دەیرێ؟ ئەزانین چیە؟ لە کاتێکا زۆرێک ئەڵێن گۆڵکردن بە لێدانی پەنارتی بوو گۆڵەکە بەڵێ ئاسان بوو. بە تایبەتی ڕۆناڵدۆ ئەم نەقسەی زۆر لەسەرە، ئەم هوتافەی زۆر زۆر لەسەرە. ئەوە دەزانی چیە ئەوەش بەڕاستی جۆرێکە لە خۆ گێل کردن ئەگینا. کە لە 109 گۆڵی 14 ی لێدانی سزایە و لە 14 گۆڵی یۆرۆی سێ لێدانی سزایە. تەبیعیە بەس خۆ گۆڵی کردووە. ئەی بۆ لە یۆرۆی 2016 گۆڵی نەکرد کردیان بە فەرتەنە و بەس مۆرایە بە سەر سەرێوە بە شەرتێک گۆڵچەکە بیجامەشی لە پیا بوو. ئەوەی نەمسا. ئەوەی نەمسا ها کەچی ئاوا پرتوگال کەوتە ئەم لاوە بۆ خۆی ڕۆژ یاریەکەی بردەوە کاک عەلی خۆمان ئەوەی سەر چۆپی گرتبوو لە مۆندیالا لێدان سزاکەی نەگەڕانەوە هی کڕیستیانۆ بیرت نایە بیرت نایە ها ئێ نەیان کرد بە فەلتەنە بە پێنج دەقا چی ڤیدۆی خاڵە عەلی بوو دەریان هێنا سەر چۆپی ئەگر بە جلی کوردیەوە وتیان گۆڵچێک کوردەکە پەناتێکەی ڕۆناڵدۆی کەوابێ یانی لای هەمووان جێ بێت ئەوە گرنگ بێ لاتان ئەوەی کە بینەری تۆپی پێ بێت دەبێت مۆندیال بزانێت بە لێدانی لێدانی یەکلاکەرەوە براوەتەوە لێدانی مۆندیال سزا چامپیۆنز لیگ. بەشێکی زۆر زۆر گرنگە لە تۆپی پێیا وە لامان کادا بۆ خودی یاریزانیش جێبەجێکاری لێدانی سزا ڕۆحیەتێک و لە یەک تایبەتمەندیەکی زۆر یارییا ناوازەیە بێ. لە یەک یارییا من مناڵ بووم بیرمە پلاتینی فەوتانی کە پاشای تۆپ بوو زیکۆ گرافیکەکە گۆڕانکاری تیا فەوتانی بێ. سوکراتێس فەوتانی کە دوو سێ ئەفسانە بوون من لە یەک ئەوەی یارییا. کۆپا ئەمریکای 99 شم بیرە کە پالێرمۆ سێ لێدانی سزای سیانی فەوتان بەسەر بەرامبەر کۆڵۆمبیا. ئەی چۆن. گۆڵەکان لە 36 یاریدا 94 گۆڵ تۆمار کراوە دانەر حەوت گۆڵ لەلایەن یاریزانانەوە لە خۆیان تۆمار کراوە ئەمیش تەقریبەن ڕێژەی دوو point نیو زیا ئەکا. زیا وایە. تا چەند گرنگە یانی بۆ نمونە ئەم ڕێژە گۆڵە ئایا پێت وایە ڕێژەیەکی گونجاوە بۆ پلان و تەکتیکەی لەلایەن هەڵبژاردەکانی یۆرۆوە جێبەجێ ئەکرێ؟ زانی چی و ئەو حەو گۆڵەشی لەگەڵ ئەوشا و حەو گۆڵەشی کە لەلایەن یاریزانانەوە لە خۆیان تۆمار کراوە. بێگومان هەر پەستانی دوانی پرتوگال لە خۆی تۆمار پەستانی کرد. هەڵبژاردەکان ئەی هێندە چۆن؟ زۆرە کە بەرگریکارانەوە تووشی هەڵە بن. دیاز گۆڵی لە خۆیان کرد کە یەکێکە لە باشترین یاریزانەکانی خولی ئینگلتەرا دەرچوو لە باشترینی پرێمەر لیگ. پرێمەرلیگ بوو، باشترین باشترینی نەگەر پرێمەر یەکێک لیگ لە بەڵێ باشترین. ئەوانە ئەڵمانیا پرێسینگی خستە سەریان ناچار دوو گۆڵیان لە خۆیان کردەوە پرتوگال کە لەو یاریە پرتوگال چوار گۆڵی کرد و دوو بە چوار دۆڕا ینی ڕێک قسەکە وا ئەگرێتەوە تەماشاکە ئەمە شێوازی تۆپی پێ لە ئەوروپا ئەوروپا شێوازی تۆپی بەم شێوەیە لێ هاتووە یاری خێرا یاری کراوە خوێندنەوەی زۆر گۆڵی زۆر بەرگریەکی بەهێز نێوەندێکی پڕ لە تەکنیک و یاری خۆش ئەمە پێمان ئەڵێ کە تۆپی پێ لە ئەوروپا چەندە جیاوازە لە کیشوەرەکانی تر و چەند گۆڕانکاری تێدا کراوە، سەرەڕای ئەوەی کە هێڵی بەرگرییەکان بەهێزن، بە باشی یارییەکەن، بەڵام بیرمان نەچێ هەر ها ئەو ڕۆژە من باسی چیم کرد؟ وتم شتێک لەبیر کراوە ئەویش گۆڵچیەکانن، ڕۆژنامەی بێڵد ڕۆژنامەی بێڵد نووسیوێتی ئایا چی ئەگوزەرێت لە ناو سێ تەختەکەی گۆڵی مانشافدا؟ ئەوە مانوێل نۆیەرە حەوت تۆپی بۆ چووە پێنجی گۆڵە. باش زۆر باشە دانەر گیان دەچمە ڕیکلام و کاک ئیبراهیم ئەبوبەکر زۆر سوپاس بۆ ڕاستکردنەوەکە و بێگومان پرتوگالیش خاوەنی حەوت گۆڵە کە لەویانە نووسرابوو پرتوگالیش دوو گۆڵ لە ئەڵمانیا دوو گۆڵ لە فەڕەنسا سێ گۆڵیش لە هەنگاریا لە ڕێژەی زۆر گۆڵی هێرشبەرەکە ڕەنگە ڕەنگە منیش ئەو حەقدەم لەبەر چاو گرتبێ پەنارتیەکانی ڕۆناڵدۆم تۆزێ بە کەم حسێب کردبێ بۆیە چوار یعنی لە ڕیزی گۆڵکەران نەمنووسیوە زۆر سوپاس بۆ کاک ئیبراهیم ئایزانم دەچمە ڕیکلام و گفتوگۆکانمان درێژەی دەبێ. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. دەمەوێت جارێکی تریش بەو بینەرانە بڵێم کە ئێستا بینەرمانن دەستان خۆش دەست خۆش بەو سەرنج و تێبینیانەتان یانی من دایم بە هاوڕێیانیشم کە چنە بواری شیکاریەوە پێیان ئەڵێم بینەری ئێمە ئێستا زۆر زۆر لەوە هۆشیارترن کە ئێمە شتێکیان بە هەڵە پێ بڵێین یا شتێک بە هەڵە بیگەێنین من دەست خۆشیتان لێکەم و دەستی ماندووبوونتان ئەگوشم بەڕاستی زیرەک لەبەوەی زۆرێک لە کۆمێنتەکان من تەنیا وەک کاک ئیبراهیمم بەرچاو کەوت بەڵام زۆرێک لە هاوڕێیان درکیان بەوە کردو و ڕاستیان کردوانێ لەبەرەوە من جارێکی دیکە سوپاستانەکەم و دەستان خۆش بێ و هەر سەرکەوتوو بن دانەر درێژە بە شیکاری ئیتالیا و نەمسا دەدەین ئەگەر خاڵێکی بەهێز لە ئیتالیایا دیاریکەین دەتوانین چ خاڵێ وەکو خاڵی بەهێزی ئیتالیا بۆ ڕوبەڕوبوونەوەی نەمسا دیاریکەین؟ لە پاش ڕۆبەرتۆ مانشینیەوە یاریکردنی بە کۆمەڵی ئیتاڵیا ئەمە خاڵی دووەم بڵێین مانشینی ئینجا یاریکردنە بە کۆمەڵەکە سێیەم خۆنەویستی یاریزانانی هەڵبژاردەی ئیتاڵیا خۆنەویستی ئەم شتە گرینتایە لە ئیتاڵیایا هەیە یانی بەڕێزیش لەوانەیە لە من باشتر بیرە بێ و بەس ئیتر لەوانەیە لە خەفەتا بیرە چووبێتەوە شەوەی کە ڤینتۆلا ئەیەوێت دیڕۆسی ئەستێنێ پێی ئەڵێ ئەڵێ من هەڵمەستێنە ئینسینی پێویستە ئینسینی ئەستێنە و هەمووشمان ئەمانزانی لەبەر شاشەی تەلەڤیزیۆنەکانا ئیتاڵیا پێویستی بە ئینسینی بوو پێویستی بە دیڕۆسی نەبوو بەس ئیتر ڤینتۆلا ئاگای لێ نەبوو مەبەستم لە چییە لە لەم خاڵانە تێپەڕێت هەڵبژاردەی ئیتاڵیا مانشینی پێکهاتەیەک کە هەموو بەیەکەوە یاری ئەکەن و پێکهاتەیەکی خۆنەویستە شتێکی زۆر زۆر گرنگەیە لە تۆپی پێ و بە تایبەتیش لەم یۆرۆیە ئێستا بوونی هەیە و ئەشێت خاڵێکی جەوهەری و زۆر زۆر گرنگ بێ لە هەڵبژاردەکانە بوونی کورسیەکی یەدەکی بەهێز. هەڵبژاردەی واتە ئیتاڵیا. پێوە ئیتاڵیا یەک تا یانزەی یاریکردنی بەهێزە. بەڵێ. و لە یانی دوای ئەوەشی کە ئەوانیشەوە. باسمان کرد بەدیلەکانیش بەڵێ. کە ئەگەر هەر گۆڕانکاریە بێ بەهۆی ئەوەی کە پلان جێبەجێ ئەکرێ ئەو هێزەی پێ یاتەوە. بێگومان زۆر جار یاریزانێکی یەدەگ لە شێوازە پلانێکا بۆ ڕاهێنەرەکەی زۆر زۆر باشترە لەو یاریزانەی کە لە نێو یاریگایە کە ڕاهێنەر لە سەرەتای یاریەوە یاری پێکا پێی ئەڵێ تۆ بەس ئەمە جێبەجێ کە. ئەم هەڵبژاردەی ئیتاڵیایە هەڵبژاردەیەکی گوێڕایەڵە، هەڵبژاردەیەکە کە یاریزانەکان ئەوانەن کە رۆبێرتۆ مانشینی ئەیەوێ. هەڵبژاردەی ئیتاڵیا لە بەرشلۆنای 2009 چێ، ئەو بەرشلۆنای کە ئیبراهیمۆڤیچ گاڵتە بە میسی و چاڤی و ئینێستا ئەکا، ئەڵێ ئەوانە وەکو قوتابی پۆلی یەکی سەرەتایی وابوون دانیشتبوون گواردیۆلا چییە وت ئەوەیان ئەکرد، من سوڵتانم، من ئەوە جێبەجێ ناکەم، بۆیە دوای ساڵێ لە بەرشلۆنە کرایت. ئیتاڵیای ئێستا، ئیتاڵیای ئێستا نە ئیتاڵیای ئینسینییە، نە ئیتاڵیای بۆنۆچییە، نە ئیتاڵیای دۆنارۆمایە، نە ئیتاڵیای ڤیراتییە، نە ئیتاڵیای کەسە. ئیتاڵیای هەڵبژاردەیەکی کێبڕکێکارە. کە بێگومان ئەوەش خۆی نوقتەی هێزی ئەمە ئیتاڵیا. گرنگە باش بۆ ئەم هەڵبژاردە. دانەر گیان، بێگومان کۆمەڵێ هەڵبژاردە هەن هاندەری زۆر ڕاقیان هەیە و کۆمەڵێ هەڵبژاردە هەن هاندەرەکانیان ناسراون لەسەر ئاستی کوردستان و لەسەر ئاستی شارەکان کە بێگومان ئەمە بۆ بەڕازیل گونجاوە بۆ ئەڵمانیا گونجاوە بۆ ئیتالیا گونجاوە بۆ ئەرژەنتین گونجاوە و بۆ زۆرێک هەڵبژاردەی تر کە هاندەری تایبەتمەندیان هەیە یەکێک لەو هاندەرە تایبەتمەندانەی کە ئێمە بۆ یاری ئیتالیا و نەمسا لێدوانیمان وەرگرتووە، بۆچوونیمان وەرگرتووە، یادگار عەبدولڕەحمانە کە بە یادەپیر ناسراوە، بێگومان پیرە هاوڕێیەکی ئەزیزی هەموومانە، ئێستا با گوێبیستی سەرنجەکانی یادەپیر بین بزانین، تەبان ئێمە بەو لەهجەیە بە خۆیەوەی کە بە هاوڕێیەتی هەر بەم شێوەیە بانگەکەین هەرەوە لەقەبی خۆیەتی، بۆیە بەو شێوەیە دەچینە لای و با گوێ لە سەرنجەکانی یادگار عەبدولڕەحمان بگرین و دواتر درێژەی دەبێت بەرنامەکەمان. خۆشە سەرەتا باسی مانچینی بکەم لەبەرئەوەی لە دوای مۆندیال کە نەیانتوانی سەرکەون بۆ مۆندیالی 2018 ئیتاڵیایەکی داڕوخاو و داتەپی و هەڵبژاردەیەکی وێران کە یەکێتی تۆپی پێی ئیتاڵیا داوای لە ئەلیگری و ئەنشیلۆتی و کۆنتی کرد ئامادە نەبوون لە پێناو ناوبانگی خۆیان ئامادە نەبوون سەرپەرشتی هەڵبژاردەیەکی ئاوا داڕوخاو بکەن بەس مانچینی لە کاتێکی زۆر گونجاو بڕیارێکی زۆر دروستیە کە توانی هەڵبژاردەی ئیتاڵیا بگرێتەوە دەست، لەبەرئەوەی خۆی چەند ساڵێک زیاتر لە 20 ساڵ لە خولی ئیتاڵیا یاری کرد و یاریزانێکی باشیش بوو، ئەیزانی کە چۆن تیپ ڕێکخاتەوە، ئەیزانی کە چەند یاریزانێکی لاو و باش بەڕێوەیە، بەس کەسێکی شارەزایەوەی ئەم هەڵبژاردەیە ڕێکخاتەوە. بیزەبت وابوو بە بوونی بارێلا و زانیۆلۆ و بیراردی و مەجموعەیەک مۆرسکین و لۆکاتیلی و کۆمەڵی یاریزانی گەنجی باش بەڕێوە بوون هاو چەند یاریەکی ودی ڕێخست ئەوانەش هەر هەمووی ئەتوانم بڵێم لە پێکهاتەی زۆربەی نادیەکان ئاو هەڵبژاردەکەی ڕێخستە و توانی یاریان لەگەڵاکە دوای بۆ ئەم یۆرۆیش تیپێکی تابڵێی تۆکمە و باشی ئامادە کردووە چەند یاریزانێکی خبرەدار و کۆمەڵێک گەنجی زۆر باشی پێیە زیرەکی ببورە زیرەکی مانچینی لە یەک شتا بینمەوە من کە هاتووە گونجاوترین یاریزانی بۆ هەڵبژاردەکەی بانگ کردووە نەک باشترین یاریزان چونکە یەک دوو یاریزانی بانگ نەکردووە بۆ جێی ڕەخنەی ڕۆژنامە نووسوشتەکانیش و ڕەخنەشیان لێگرت بەڵام لیپیش لەمەیا پشتگیری کرد وتی ئافەرین بۆ مانچینی کە هەوڵی یاوە گونجاوترین یاریزانەکان بێنێ ئەبینی بێراردی کەس ناوی نابرد بەڵام لە دوو یاری ڕابردووی یەکەم و دووەمی تورکیا و سویسرا باشترین یاریزان بوو بە هەمان شێوە سپینازۆلا کە یاریزانێکی زۆر بەتوانایە لە باڵەکانەوە یاریەکە و کۆمەڵێ وەسەتی زۆر باشی پێ ناوەندکاری باشی پێ کە ئەتوانن بەڕاستی ئیتاڵیا ئەتوانم بڵێم ئیتاڵیایەکی جیاواز ئەبینین لە چاو چەند ساڵی ڕابردوودا. مانچینی ئێستا وەکو مامۆستایەک ئەیبینم کۆمەڵێ تەلەبەی زیرەکی لەبەر دەستا بێ و بە ئارەزووی خۆی یاریان پێ ئەکا. ئەتوانم بڵێم لە سێ یاری ڕابردووە کە ئەڵێم ئیتاڵیایەکی جیاواز ئەبینین، ئیتاڵیای جاران ڕاست بوو تۆکمە بوو، بەڵام چەند هێرشێکی بە پەلەیە کردە سەر تیپی بەرامبەر، گۆڵێ دوو گۆڵێ کرد و ئیتر ڕێگەی بە تیپی بەرامبەرەیە یاری بکا لە دەرەوەی خەتی جەزای خۆی ئەمەش جەمالێتی لە یاری ئیتاڵیا نەهێشتبوو بەڵام مانچینی بە عەکسەوە هاتووە نایەڵێ تیپی بەرامبەرێ یاریکا ناشتوانی بڵێی 100% مانچینی سەرکەوتوو تیپێکی زۆر تۆکمەی دروست کردووە چونکە هێشتا تاقیکردنەوە قورستری ماوە بەڵام لەم سێ یاریە ڕابردووە تەواو دەرکەی بەوە کرد ڕێگە بە تیپی بەرامبەر نایە یاریکا. چەند یاریزانێکی زۆر گۆڕایەڵی پێیە بەڕاستی تاکتیکین هەموو یاریزانەکانی ئەتوانم بڵێم یاریزان تاکە یاریزان کە مەهاری بێ پێی بێ سپێنازۆلایە لە لاکانەوە و چی هینیشە عەفوم کە نا چیزا ئەم دوانەی پێ تۆزە مەهاری بن ما باقیەتی یارەکە یاریزانەکانی کەی هەر هەمووی تاکتیکین لە قسەی مانچینی دەرناچن یانی سەیتەری تەواوەکەن بەسەر ساحەیە تیپی بەرامبەرە خەنەوە ساحەی خۆیان گۆڵ ئەکەن هەوڵی گۆڵی زیاتر ئێن ئەشبینی یاری یەکەم و دووەم سێ گۆڵ بە سێ گۆڵیان کردووە یاری دووەم بە تەشکیلەی دووەمیشەوە چۆتە ناوەوە بە هەمان شێوە یاری بردۆتەوە سەیتەرەی کردووە بەسەر ساحەیە. ئەگەر مانچینی بڕوای تەواو پێی هەبێ و بڕوا بە تیپەکە هەبێ ئەبێ ئیتاڵیاکی جیاوازتر ببینین چونکە قۆناغ بە قۆناغ هەموو تیپەکان باشتر ئەبن نەک هەر ئەوە یەکەم یاری و دووەم یاری ئەبێ یاری بە یاری باشتر بی قۆناغ بە قۆناغ باشتر بی بە دڵنیاییەوە لەو باوەڕام کە قۆناغی شانزە زۆر لە قۆناغی یەکەم باشتر تێپەڕێنێ بەڵام ئیتر دوای ئەوە قورسترە چونکە تیپەکانی وەکو پرتوگال و کرواتیا و بەلجیکا و فەڕەنسا و ئەمانە یەتە ڕێگە. ڕەنگە ئەم پێکهاتەی ئێستا توانم بڵێم لە دوای ئیتاڵیاکەی ئەریگۆ ساکی و مارشیلۆ لیپیەوە باشترین پێکهاتە بێ کە مانچینی دروستی کردبێ چونکە گەر بەبیرمان بێت وابزانم مۆندیالی 2006 و مۆندیالی 94 ئەمانە ئەگەر بیر لێکەیتەوە تەشکیلەکە بێنیتەوە بەرچاوی خۆ تەنها لە دوو نادیە هەڵبژاردەکەی پێکهێنابوو بۆ نمونە یۆڤانتۆس و ئەی سی میلان یەک دوو یاریزانی ڕۆما یاخود یاریزانێکی ئەنتەر بەس مانچینی وانە بە عەکسەوە لە هەموو یانەکانەوە چوو یاریزانی هێناوە یاریزان لە ساسۆڵەوە هێناوە یا دوو یاریزانی لە سێ یاریزانی لە ناپۆلیەوە هێناوە سێ یاریزانی لە ڕۆماوە هێناوە چوار یاریزان لە یۆڤانتۆس سێ یاریزان لە میلان یعنی پێکهاتەکەی لە هەموو یانەکان دروست کردووە ئەتوانم بڵێم ڕەنگە گەر بەردەوام بێت و بتوانێ مونتەخەب بۆ ماوەیەکی درێژ بگرێتە دەست تیپێکی زۆر تۆکمە و زۆر باش دروستەکە بەڵام زووە بۆ ئەوەی کە بڵێی ئیتاڵیا گەڕاوەتەوە سەردەمی زێڕینی خۆی. دەست خۆش یادە گیان سوپاس بۆ سەرنجەکانت دانەر کۆتا قسەی خۆت بکە با بچینە سەر وێڵز و دانیمارک لەسەر ڕوبەڕبوونەوەی ئیتالیا و نەمسا و ڕوبەڕبوونەوەی من پێم وایە ئەمە سەردەمێکی نوێی زێڕینە بۆ ئیتاڵیا لەگەڵ مامە یادە گیانە ئەشێت لەو خاڵە تۆزێ هین بم ئەمە سەردەمێکی زێڕینە بۆ ئیتاڵیا نەک ئەو سەردەمەی کە وەکو خۆی وتی ئیتاڵیا گۆڵێکی کرد و ئیتر ئەوی وەرن دەی کێ ئەتوانێت ڕەنگە گۆڵەکەم ئیتالیەکان لێ بەوە بکاتەوە؟ ڕاهاتبن دانە. بەوە ڕاهاتبوون بەڵام ئەو تۆپی پێیە خۆش نەبوو چێژ بەخش نەبوو ئێستا جیاوازە مشکل ئێستا ئەدۆڕێ کێشەی هاندەری ئیتالی ئەوەیە کەسی ئەدۆڕێ چێژی ناوێ ئەی ئاخر ئەوە ئەنجام کێشەکە بەس ئەنجامی هەمووی ئەوێ. ئەڵێی دێشامپە ئای. بەس ئەنجام. ئێ دێشامپیش وا بیرەکاتەوە جا با ئەو یارە گەر ئیشەڵا ئیتاڵیا سەرکەوت و فەرەنساش هات بزانین ئەو دوو ڕووبە ئەو ڕووبەڕووبوونەوەی نێوان ئیتاڵیا و فەرەنسا چۆن ئەبێت. ئەو کاتە قسەیەکی ترمان ئەبێت لە ستۆدیۆکە. مەبەستم چییە؟ ئیتاڵیا بەڕاستی ئەمە سەردەمێکی زێڕینە دوای ئەو نشوستیە گەورەی ئیتاڵیا. ڕێک ئەزانی چیم بیرەخاتەوە؟ ژیانی کۆمەڵایەتی ئیتاڵیام بیرەخاتەوە چونکە لە سەدەکانی بڵێین دوای مەسیحێتە لە سەردەمی تاریکی ئیتاڵیا سەردەمی کە ئەوروپا بە سەردەمی تاریکیا تێپەڕی ئیتاڵیا سەردەمی ڕێنیسانسیەنە داڤنشی و کۆمەڵێک لە ئەفسانەکانی دونیای هونەر ژیانیان گۆڕی. شیعر و پۆڵتیک لە سەردەمی دوای سەردەمە تاریکەکانا لە ئیتاڵیا لە جارێکی تر کۆنیشا سەری هەڵا. داکەر بوون کاکە مارکۆنی و هەموو ئەکتەری هۆڵیو مارکۆنی و هەموو ئەوە هیچ ئەکتەری ئەوە هۆڵیود ئێمە و. باسی سەدەی ڕابردوو ئەکەین من باسی سەدەکانی ناوەڕاستم کرد سەدەی تاریکی کە هەموو شتێک چۆوە ناو کەنیسە تەنانەت گۆرانی و مۆسیقایەکیش لە ناو کەنیسەیا نەبوایە حەرام بوو گالیلۆ ئەمانە کۆمەڵێ فەیلەسوف بوون کە لەو زەمەنەیا دنیایان ئەگۆڕی بەڵام ڕێگەیان پێ نایرێ لە ئێستایا مانشینی هەمان ئەو گالیلۆیە مانشینی بەڕاستی ڤیسا خۆرسێکی ترە مانشینی کەسێکە کە هاتووە شتی نوێ پێشکەشەکا بۆ لەبەرەوەی لە وڵاتێکایە کە بە وڵاتێکی فەلسەفی بە وڵاتێکی عەقڵانی بە وڵاتێکی هونەری لە سەدەی ڕابردووە بە وڵاتی فاشێن ئیتاڵیا ناسراوە. لەگەڵ هەموو ئەوانەشا کۆمەڵێ دەرهێنەری گەورە کە ستایل ئیتاڵیان ستایلیان لە سینەمایا دروست کردووە، بەڕاستی هەموو ئەمانە پێمان ئەڵێ کە ڕۆبەرتۆ مانشینی لە خۆیەوە نەهاتووە نوێکاری زۆر بکا لە باش. هەڵبژاردەی ئیتاڵیا، بۆیە من ئەم سەردەمە بە سەردەمی زێڕین ناوزەند دەکەم. باش دەچمە سەر وێڵز دانیمارک. وێڵز ئەو هەڵبژاردەیە بوو کە بلیتی دووەمی گروپی یەکەمی بڕی کە گروپەکەی ئیتالیا بوو و لە سێ یاریە یەک شکستی خوارد بەڵام ڕوبەڕووی کێ دەبێتەوە ڕوبەڕووی دانیمارک دەبێتەوە دەبێتەوە کە لە سێ یاریە دوو شکستی خوارد بەڵێ و زۆرێکیش پێیان وایە دانیمارک یانی ئەسپە ڕەشەکەی یۆرۆ بێ بەڵام من پێم وایە ئیتر لەم قۆناغەوە پێم وایە ئەسپەکان دەردەکەون کە کێ طموحێکی زۆر گەورەی هەیە لە یۆرۆ یاخود تەنها ئامانجی ئەوە بووە کە بڵێین بۆ نمونە قۆناغێکی باش بەشداری بکە. تێپەڕێنێ یەکەم جار یانی بەو دیوەیە پرسم تا چەند کاریگەری نەبوونی ئێرێکسن بە دانیمارکەوە دیارە بێ و تا چەند دوورکەوتنەوەی ئێریکسن بە یاریزانانی دانیمارکەوە گەر هەیە لەم یارییە بەردەوامی هەبێ؟ خۆی ئەشێت بۆم یاریزانەش سیمۆن کار یاری نەکات چونکە ئەویش پێکانی کێ بوو تا ئەمڕۆش من پێش هاتم بۆ بەرنامەکە تەماشای مەشقەکانمە کرد باسی لەوە کرد کە لەوانەیە ئەویش یاری نەکا جارێک گریمانە ئەو یاری کە تیا ئەریکسۆن تووشی و حاڵەتە هاو حاڵەتێکی سروشتیە هەموو مرۆڤێک لەوانەیە من و تۆش لە ناو ستۆدیۆیا قسە بکەین و بەلایە بیت و بمری ئەمە شتێکی نۆرماڵە و ژیان کۆتایی هەیە بە لەم تەمەنەیا بێت لە هەشتا و لە سە ساڵی و لە دو سە ساڵیا بێ جوانی مرۆڤ لەوەیە لای من کە مردن هەیە کۆتایەکە ئەو حاڵەتە هەموو دونیای تۆپی پێی هەژان و ئێمەش لێرەوە یانی هەژاین تۆ دانیشتووی سەیری یاریزانێکی جیهانی ئەکەی یاریزانێک کە بەڕاستی یاریزانێکی ناوازەیە ئەریکسۆن ئەو حاڵەتە سەرەتا زۆری دەروونی یاریزانانی هەڵبژاردەی دانیمارکی هەژان یانی حاڵەتێ بوو کە وای کرد یاریزانەکان نەتوان یاریەک کەش بکەن و دواجاریش بینیمان فنلەندا توانی بە گۆڵێک یاریەکە بەرێتەوە، بەڵام تەنانەت یاریزانەکەی فنلەنداش ئامادەیی تیا نەبوو ئاهەنگ بگێڕێت لە لە پای ئەو دۆخە و دواتریش بۆمان دەرکەوت کە یوفا چی بە یەکێتی تۆپی دانیمارک وتووە و ناچاری کردوون یاریەکە تەواو بکەن، ئەمە بۆ یاریە ئاه کاریگەریە بوو. ئەی ئێستا ئەم شەو؟ بۆ ئێستا ئەم شتە ئەشێت بە یەک وشەی ئەریکسۆن هاوکارەکانی و یاریزانەکانی هاوڕێی بخرۆشێن بۆ ئەوەی بردنەوە دەستەبەر بکەن. لە ئێستایا ئامادە نەبوونی ئەریکسۆن زۆر ئاسایە، یاریزانێکە تووشی پێکان ئەبێ ناتوانێت پاڵەوانێتیەکەیان لەگەڵا تەواو بکا، ئەمە دانیشێ دوو قسەیان بۆ ئەکات ئەیان هەژێنێ زیاتر ئازایان ئەکا وایان لێکا کاتێک کە گۆڵیان تۆمار کرد درێسەکەی ئەو بەرز بکەنەوە وەکو پشتگیریەک. بەڵام بۆ ساتەوەختی خۆی بۆ ئەو یارییە دۆخێکی زۆر ناخۆش بوو، دۆخێکی کاریگەر بوو، من و تۆش لێرەوە یانی دەروونمانی هەژان و هەموو دونیای تۆ پێش هەژا بە بۆ حاڵتەوە، بەڵام بۆ ئێستا نا، بۆ ئێستا شتێکی کەیە لەبەرئەوەی راهێنەری هەڵبژاردەی دانیمارک خێرا شوێنگرەوەی ئەریکسۆنی دەستنیشان کردووە و. هەڵبژاردەکەشی. دامسگرادیش یاری پێشوو لە شوێنی ئیریکسۆن یاری بێگومان کرد کە لە یاری بەرامبەر ڕووسیا دامسگراد وا ئاستێکی بەرزی پێشکەش کرد. ئاستێکی بەرزیان پێشکەش کرد و بردنەوەیەکی گەورەشیان تۆمار کرد و شتێکی سەیریش بوو هەڵبژاردەی دانیمارک توانی بە سێ خاڵەوە وەک با یەکێ لە باشترین سێ نە دووەم دووەمی گرت ئەوە ئەو نا کێشەکە بوو. وەکو ئەڵێم بە سێ خاڵەوە لە لە وەکو ئەوەی لە کۆمەڵەکانی ترا ڕووی نەیا لە کۆمەڵەیەمانا ڕووی یا کە توانی خۆی بگەێنێتە قۆناغی داهاتوو ئەمە شتێکی گەورەیە بۆ ئەو هەڵبژاردەیە لە کاتێکا لە کۆمەڵەکانی تر هەر با باسی کۆمەڵەی شەش کەین کە وای لێهاتبوو کەس نەیەزانی کێ یەکەمە بێ ئەوەی یەکەم بوو فەرموون کەوتۆتە کوێ ئەوەی دووەم بوو لە کوێیە ئەوەی سێیەم بوو کەوتە کوێوە کە لە کاتێکا سێیەمەکە پاڵەوانی ئەوروپایە. پێشبینیکردنی سەرکەوتنی دانیمارک لەم شەوە زیاترە تا وێڵز وایە؟ وێڵز قورسایی ئەو هەڵبژاردەی هەمووی لەسەر شانی گاریس بێڵە. کاتێ گاریس بێڵ باش یاری بکات. بەڵام قورسایەکەی ئەوە بوو لێدانێکی سزایان بۆ گیرا بەرامبەر تورکیا، لێدانەکەی لەدەستدا، گەر بکرا تورکیا گۆڵەکەی بکردایە رەنگ بە وێڵزەوە هەڵبژاردەی بێ کە ماڵاوایی بکا. ئەشێت، بەڵام بیریشمان نەچێ هەر گاریس بێڵ بوو هەردوو گۆڵەکەی لە بەرامبەر تورکیا دروست کرد، بە ئاستێکی ناوازەی پێشکەش کرد سەرەڕای ئەوەی لێدانێکی سزاشی فرۆت. یانی ئەمە تۆپی پێیە حەمە گیان. لەگەڵ ڕێزما من کە ئەمە ئەڵێم ئەمە هیچ پەیوەندی بە هیچەوە نییە من ڕاستی ئەڵێم کریستیانۆ ڕۆناڵدۆ لە یارییەکی گەورە و گرانە بە تەواوی یاریەکە دەرنەکەوت لێدانێکی سزا هەژمار کرا کریستیانۆ ڕۆناڵدۆ کردی بە گۆڵا و تەواو گاریس بێڵ لە یارییەکە ئاستێکی مەزنی پێشکەش کرد لێدانێکی سزا دروست بوو لێیا بۆ ئەگەر هاندەری تیا بوایە لەوانە بوو دەبیا بە ناوچەوانی یەکێکە مەبەستم چییە ئەمە یاری تۆپی پێیە هەموو یارییەک هەموو یارییەک ساتی خۆی هەیە، هەموو یارییەک مێژووی خۆی ئەنووسێتەوە، کەس ناتوانێت باسی هیچ بکات، بۆیە بۆ یاریی ئەمشەو هەڵبژاردەی دانیمارک تۆکمە، هەڵبژاردەی وێڵز بەریتانی یارییەکە بە شێوەی یاری ڕێگبی یارییەکەن، ئەمە بۆ هەڵبژاردەی وێڵز ناخۆشە، چونکە هەڵبژاردەی دانیمارکیش توند یارییەکە، هەڵبژاردەیەکی بەهێزە، یاریزانەکانی خاوەنی جەستەیەکی بەهێزن، لەگەڵ ئەوەشدا یاریزانەکانی هەڵبژاردەی دانیمارک هونەری تر یارییەکەن. ئەو یاریزانەی کە هەمووان چاوەڕێیان ئەکرد لە هەڵبژاردەی وێڵزدا هاوکاری گاریس بێڵ بێ، ئارۆن ڕامزییە کە تاکو ئێستا هیچی لێ دەرنەکەوتووە. تەنها گۆڵێکی کردوو. هیچ هیچی تر. یانی نا ڕاهێنەر ناچار بوو بیگۆڕێ لە چەند یارییەکا بۆ ئەوەی یاریزانی کە بخاتە ناوە ئەکتیڤتر بێ لە ئەگەر ئەگەر بڵێین بڵێین بۆ باشترین لە نێوان ئەم دوو هەڵبژاردەیە دانیمارک باشترە بەڵام ئەوەی کە توانای یەکلاکردنەوەی باشترە گاریس بێڵە لە هەڵبژاردەی وێڵسا کە ئەتوانێت. واتە خودی تیپ دانیمارک یاریزان گاریس بە بێڵ. تۆپی درێژ، بە تۆپی ڕاستەوخۆ و بە کەللە و باشترین شێوازیش گۆڵچەکەی گۆڵچەکەی بەڕاستە لەوە گۆڵچەکەی دانیمارکە ناسێت. هەموو ئەمانە ئەشێت ئەگەر یەک کە لە کۆتا یارییان لەوەی کە لیستەریان بێ کرد لە گەیشتن بە چامپیۆنزلیگ گاریس بێڵ ئەو کەسە بوو کە دوو گۆڵی لە شمایکڵ کرد کە لە وەرزی ئەمساڵ لیستەر سیتیان بێبەش کرد لە گەیشتن بە چامپیۆنزلیگ سوپاس بۆ دانە دەسڵان کە لەم بەرنامەیەش لەگەڵما ئامادە بووی سوپاس بۆ هاوکارانم لە ژووری کۆنترۆڵ ئازیزانم ئەڵقەی ئەمڕۆی یۆرۆ ئەمریکاشم پێشکەش کردن سبەی پێتان دەگەمەوە کە باسکردنیش دەبێ لەسەر کۆتا یاری قۆناغی کۆمەڵەکانی کۆپا ئەمریکا هەروەها دوو یاری نوێ لە قۆناغی شانزەی یۆرۆ و ئەم دوو یاری کە ئەمشەویش ئەنجامەدرێت و راپرسی ئەمشەویش تایبەتە بە یاری نێوان ئیتالیا نەمسا تا سبەی خواتان لەگەڵ. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە. گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی شەست مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد.